گروپێکی شیعی ئیسماعیلی بوون. با مەترسیدارترین گروپی ئیسلامی دادەنرێن. حەشاشەکان کێن؟ نهێنیەکانیان چییە؟ حەشاشەکان دەستەواژەیەکە کە لەلایەن گەڕۆکە ئەوروپی و موسڵمانیەکانەوە بە گروپێکی سەربە مەذهەبی شیعی ئیسماعیلی وتراوە کە بە نیزاریەکان بەناوبانگن. لە هەندێک سەرچاوەدا بازدەوە کراوە کە حەشاشەکان ناوبانگیان لە ڕووەکی حەشیشەوە هاتووە، ئەو ناوەش وەک سوکایەتی پێکردنێکە بەو گروپە. بەڵام لە لێکۆڵینەوە و سەرچاوە نوێیەکاندا ئاماژە بەوە دراوە ئەندامانی گروپەکە هەمیشە ئامادە باشی مردن بوون. هەروەها لە هەندێک سەرچاوە لە ڕۆژئاواییەکان بازدەوە کراوە کە لە ڕاستیدا ناوی ئەساسینەکان بێت کە هەندێک دەڵێن بە واتای وەفاداری دێت و هەندێکی دیکەش دەڵێن بە واتای بکوژی بەکرێگیراو دێت. گروپی حەشاشەکان بۆ ماوەیەکی زۆر دەسەڵاتیان بەڕێوە برد بە شێوەیەک کە گەیشتە زیاتر لە 200. بەڵام ناوبانگێکی باشیان نەبوو بەهۆی ئەو ڕەفتارانەی کە ئەنجامیان دەدا. ئەم گروپە لەلایەن حەسەن سەباحەوە دروست کرا کە پیاوێکی ئاینی و کاریگەر بوو لە شاری قوم لە خێزانێکی سەربە مەذهەبی شیعایی و خێزانی 12 لەدایک. دواتر کاتێک لەگەڵ خێزانەکەی کۆس دەکات بۆ ناو شار دەبنە ئیسماعیلی. ئامانجی حەشاشەکان بریتی بوو لە ڕوخاندنی دەوڵەتی سەلجوقی و توانیان دەست بەسەر کۆشکەکانیاندا بگرن. هەروەها باز لەوە دەکرێت کە سەباح پیاوێک بووە کە ستراتیژیانە بیری کردووەتەوە. هەر کاتێک بیزانیایە بەسەر دوژنەکانیدا سەر ناکەوێ ئەوا پلانی کوشتنی بۆ دادەنا. لە ماوەی دەسەڵاتیاندا هەوڵی کوشتنی چەندین کەسایەتی بەناوبانگیاندا بوو، یەکێک لەوانەش سەلاحەددینی ئەیوبی بوو، بەڵام هەوڵەکەیان شکستی هێنا. ئەم گروپە تا دەهات فراوانخواستر و بەهێزتر دەبوو. تەواوی لێهات توانیان بگەنە شاری حەلەب و لەوێش کۆشکێک بکڕن و بیکەنە مەڵبەندیان. بەڵام دواتر کاتێک سوپای مەغۆلەکان هاتن توانیان دەست بەسەر وڵاتی فارسەکاندا بگرن و بەو شێوەیەش دەسەڵاتی ئەو گروپانەش لاواز کرا. هەروەها لەلایەن سوڵتان زاهیر بیبرس لە سووریا ڕاونران و کۆشکەکەیان سوتێنرا و کۆتایی بە فەرمانڕەوایەتی و دەسەڵاتەکەیان هێنرا.